دەزگای بەخشین یەکێکە لەو دەزگا گرنگانەی کە لە سەرتاسەری هەرێمی کوردستان دەستی دەستی هەژاران دەگرێ، دەستی دۆڵەمەندەکان دەگرێ و پارەیان لێ وەردەگرێ دابەشی سەر هەژارەکانیان دەکا، ئەوەش لە ژێر باڵ و چەتری کۆمەڵی ئیسلامی کوردستانە. بەبۆنەی نزیکبوونەوەی مانگی ڕەمەزانی پیرۆز، دەزگای خێرخوازیی بەخشین 430 سەبەتەی خۆراکی بەسەر خەڵکی هەژار و کەمدەرامەت لە سۆران و ڕەواندز و خەلیفان و هەریر دابەشکرد. مامۆستایەکی ئایینیش دەستخۆشی لە دەزگای بەخشین دەکات کە بووەتە پردێک لە نێوان هەژاران و دەوڵەمەنداندا و کۆمەک و یارمەتییەکان دەگەیەنێتە دەست کەسانی شایستە. بەڕاستی دەزگای بەخشین دەزگایەکی گرنگە لە هەرێمی کوردستان، بۆیە من لێرەوە دەستخۆشی لەو ستافە دەکەم کە ئەرکی سەرشانی دۆڵەمەندانیان بەڕاستی سوک کردووە کە دەتوانن ئەو پارە و ئەو سەروت و سامانە و ئەو زەکاتەی کە ماڵی خوای پەروەردگارە لە ڕێگەی ئەو دەزگایەوە تەوزیعی سەر هەژاران و فەقیران بکرێت. بێگومان دەزگای بەخشین دەزگایەکی زۆر شەفافە، دەزگایەکی زۆر ڕوون و ڕۆشنە کە پڕۆژەکانی دیارە و هەر بڕە پارەیەک کە لە دۆڵەمەندانەوە لە هەر سەرچاوەیەکەوە دەگاتە دەستیان وەکو دەستێکی پاک دەگاتە ئەو کەسە هەژارانەی کە لە دۆڵەمەندەکان بزرن. هاوڵاتیانیش لای خۆیانەوە سوپاسی دەزگای بەخشین دەکەن کە بە پڕۆژە گرنگەکانی بەردەوام بەسەریان دەکاتەوە و لە باری گرانی سەرشانیان کەم دەکاتەوە. سوپاس و ستایشی خوای گەورە ئەکەم و سوپاسی بەرنامەی بەخشین ئەکەم کە لە ناحیەی هەریر هەرستایە بە دابەشکردنی بەشە خۆراکێک و دابینکردنی زۆر زۆر لە معاش و لە خانووبەرە و لۆ فەقیران و لۆ هەژاران و لەو کەسانەی کەوا دەستکورتن و بێ دەرامەتن. سوپاسیانەکەن کە ئەو خێرخوازانە ڕەبی لۆ خاتر پێغەمبەری لە قەزا و بەرا بە دوور بن مەولودا پێغەمبەری خوا هەموو برسومان خوایان خێرێ بنویسی خوایان چەپارە دا لە قەزا و بەرا دنیای. دەست خۆشی لە بەرنامەی بەخشین ئەکەین لۆ هاوکاریانەی کەوا لۆ ئەو فەقیرانەی کەوا لەیرەنە و لە سەرجەم شارەکانی کوردستان کەوا توانیتیان کۆمەک خرکەنەوە بۆ ئەو فەقیرانە لە ڕێی خێرخوازانەوە زۆر دەستخۆشی لە کارمەندانی بەرنامەی بەخشین ئەکەین و لەو برانەی کەوا پارەی خۆیان تەرخانەکەن لۆ فەقیرانی لە ڕێگای بەرنامەی بەخشینەوە زۆر زۆر سوپاسیان ئەکەین. سوپاسی بەرنامەی بەخشین دەکەم کە هاوکاری هێتیم و فەقیر و هەژاران دەداتن دەستیان خۆشبی زۆر مەمنون هاوکاریمان دەکەن لۆ مانگی ڕەمەزانێ الحمدللە لە خوای بەزیاد بی زۆر زۆر باشە ئەو ئەرزاقە و ئازوقە و شتەی دەنە فەقیر و فەقەراتان دەست و چاویان خۆشبی زۆر سوپاس. پڕۆژەی بەخشینی خێرخوازی یەکێکە لە پڕۆژە دیار و جەماوەرییەکانی هەرێمی کوردستان، کە ساڵانە بە هاوکاری خێرخوازان بڕێکی زۆر کۆمەک دەگەیەنێتە کەسانی نەخۆش و کەمدەست و هاوڵاتیان بە گشتی. ئازاد ئۆمەراوەی کەناڵی ئاسمانی پەیام، قەزای سۆران.